وشەی ماڵ لە پەندی پیران و فەرموودەی ژیران. ماڵی خۆم ئەدا لە ناوچاوی خۆم، بە منەت ئەیدا نان و ئاوی خۆم، وەهام داناوە، ماڵی خۆم بۆ خۆم، وەک نان و هەنگوین هی خەڵکیش ئەخۆم. ماڵی خۆڕایی و دڵی بێ بەزە، ماڵ لە بەین ئەبا وەک ماران گەزە، ماڵی خۆی ئەدا مەنێ دوو شایی، بۆ سواڵ ئەگەڕێ شار و ئاوایی، یارۆ ماڵی خۆی ناچێ بە دەمیا، بۆی پەرێشانە وا لە ماتەمیا، ئیشی خێڵەکی ئەم بەرەو بەرە، ماڵیان ئەوەیە لە کۆڵی کەرە، ئەم ماڵە ڕەنجی شانی خەلیلە، کەچی هۆی فیز و هۆشەی جەلیلە، ماڵی ئەم و ئەو لە پڕ بوو بە ماڵ، ماڵەکەی منیش بوو بە بەیتولماڵ. ماڵی خەڵک ئەخۆم بە مفت و بەلاش، ماڵ و سامانی خۆم ئەخەمە پاش، ماڵی ئەم دونیا ئەخۆم بە باشی، بۆ قیامەتە خێر و پاداشی. سامانی دنیا چڵکی دەسانە، وەکو مانەوەی بەفری زستانە. ماڵی خۆشەویست قەزاوەگێڕە، هەر ماڵ تیا بچێ مرۆڤ خۆی زێڕە. سامانی دنیا زیو و تەڵایە، زیاتر لە نیوەی ڕەنج و بەڵایە. سەر ناشکێنێ ماڵێ زیادە بێ، ماڵە با تیا بێ هەر ئامادە بێ. ماڵی سمۆرە داری قلۆرە، ماڵی هەژاریش تەسک و ناجۆرە، ماڵی فرە کوڕ پڕ لە قڕە قڕ، هیچیان بۆ ناکرێ لەبەر مشتومڕ. ماڵی قەڵب سەرو بەر خاوەنێتی، هەتاکو مردن هەر پاوەنێتی، ماڵی پڕ لە کچ وەسە ئاوێنە، جوان و ڕازاوە و پاک و خاوێنە، ماڵی ئامادە و تازە کراوە، وەک جل و بەرگی تازە دووراوە، شتی کەم گەمە بە خاوەن ئەکا، بە ناحەق خێوی خۆی پاوان ئەکا، ماڵ لە گوێ شیوە، ژن کچە تیوە، هەتا بناگوێی لە قوڕ چەقیوە. ماڵی لە هەوار، کاروبار لە شار، بەو هاتوچۆیە کەوتۆتە ئازار. خواردنی ماڵ و سامانی مفتە، بە لەزەتترە لە قلیە و کفتە. سامانی مەردان لە بنە بەردان، ئازادە ژیەت لە شاخ و هەردان. ماڵی نامەردان ببێ بە کابە، سەری پیا مەکە ژیر و دانا بە. خانوو ماڵێکی نییە لە شوێنێ، لە خۆیەوە دەرگا و پەنجەرە دێنێ. ئەوە کوڕ نییە بۆیە تۆش کوڕی، خوای گەورە ماڵی نەبوونی بڕی. ئەو بەڕێزانەی ماڵیان وا لەبەر، دوورن لە هەرا و بەزم و سەگە شەڕ. کاتێ دڵگیر و خۆشە ماڵی ورچ، نزیک بێ لە باخ ترێی کاڵ و کرچ. بەش بەشی ئەکەن ماڵی وەجاخ کوێر، کەس و کار ئەیبا و یا ئەیکەن بە خێر. ماڵ پۆشتە نەبوو وەک لەشی ڕووتە، شڕ و دزێو و سووک و نابووتە. ماڵی ڕووخۆشان زوو ئەکرێتەوە، جەزا و پاداشتیان زوو ئەدرێتەوە. ماڵی ڕۆشتنە بە واتای پێشوو، ئاوایە و تێیدا ئەکرێ هاتوچوو. هەر ماڵێ بەرز و گەورە و هەراوە، خاوەنی شاد و دڵی کراوە. ماڵی وەکوو کای سەرملەی لێ بێ، خۆیشی نەزانێ بە نسیب کێ بێ. قەرەباڵەخە و کاروانسەرایە، هاتوچۆی زۆرە و هەراهەرایە، چون ماڵەکەیان بووە بە ماڵێ، خەلە و خەرمانیان ئەکەنە چاڵێ، ماڵیشی بە دەست دزان براوە، ئیمانیشی چوو دەریش کراوە. ماڵی پڕ هەرا کاول بێ باشە، بە دیمەن ماڵە لە ناوە ئاشە. ماڵ و دووکانێ دووکەڵی تیایە، سپی کەیتەوە ئەچێ بە زایە. ماڵێک بۆ خۆشی قلمۆ بێتەوە، بە گریان و ڕۆ ناگەڕێتەوە. ماڵێک نەخۆشی لێ ڕاکشاوە، ئیسراحەتێکی تێدا نەماوە. ماڵەکەی هیچی تێدا نەماوە، ئەڵێی هەلاجە گسکی لێ داوە. وایان داناوە بۆ ماڵە گەورە، نان و پڵاو و خواردنیان چەورە.